لە کەشوهەوایەکی فێنکە ئێستا بەشێکی زۆر لەوانی خاوەن کارەکان خاوەن پیشەکان نمونی کاری خۆیانیان نمایش کردووە لێرە، وەکو خواردن و پێداویستی و جوانکاری و کۆمەڵێک بابەتی دیکە و بەتایبەتریش کۆمەڵی خواردنی زۆری کوردەواری لێیە و هەروەها شەربەت و بەشێکیش لە یاری مناڵانیشی لێ هەر لێرە لە ناو چاڤیلاند و لە هەمان کاتیشدا خواردنی سەفەریشی لێ و ئێکسواراتی جوانکاری ماڵیشی لێ. بەڵام ئەوەی بۆ ئێو بینەرانی زیاتر نیشانە دەم خواردنە کوردەواریانەیە و بەتایبەتی سڵاوت لێ بێت. چۆنیت؟ ئەوە چی دروست کردووە بەدەم قسەکردن و ئیشکردن؟ و پێمان بڵێ ئەمانە چی دروست کردووە. بەخێربێن پێشەکی سەر چاو بەخێربێن ئەخوان. ئەمە قۆزی شامە لە گۆشتی مریشک و برنج و پڵاو پێک هاتووە. ئەمەیان قۆزی شامە. ئەمە یاپراخی گەڵامێوە. بەڵێ گەرمە. ئەمە دوگی تایە لەگەڵ پاکلە و برنج و تەواو. جاکەچکێکیشم بەرەبا تامی کەیم زانی تامی یاپراخەکەی چۆنە و ڕوندکەوانی کە لێرەن ئەتوانن بێن لە پارکەکە بە تەواوەتی دانیشن و خواردنیش لەگەڵ خۆیان نێنن. چکە لە نێو فیستیڤاڵەکە هەم خواردنی لێ و هەم ئەتوانن ئەو شتانەشی کە پێویستیانە تاقی بکەنەوە. بێ ئێوە بینەران ناخۆش من تاقیەکەم و بزانم خواردنەکە چۆنە. تۆ خۆت تامە کردووە؟ زۆر تایبەتە خواردنەکە. ئەوە دووکی بەرخی تیایە لەگەڵ برنجی خەر لەگەڵ گەڵاو شیوتە پاوهەرەونێ عەفو دەموسوتە دەست تامێکی زۆر کورد ببوودە. تامێکی زۆر کوردی هەیە، یعنی گەڵای خۆتە لێت کردوتەوە؟ بەڵێ، گەڵای تایبەتی مێوی خۆمانە لێم کردوتەوە، پێم دروست کردووە. خەڵکە توانێ ئەم خواردنە بەرێت لە شوێنەکانی تر بیخوایان بە گەرمیە مێنێتەوە تاو خەڵکانی یەن ئێوارە؟ بەڵێ، لەبەرەوەی ئێمە ئەم جیهازەمان هەیە ئەخواردنەکە بە گەرمی ئەهێڵێتەوە بە غاز ئیشەکە لەسەر ئەم جیهازە دای ئەنەین ئیتر بە غاز ئیشەکە و گەرمە بێت. گرنگە فیستیڤاڵ لەم شەوەیە؟ بەڵێ گرنگە، ئەزانیت بۆ ئیشتەکان بناسێ. ئێستا یەکێکی وەکو من ئیشم ئۆردەراتە، لەبەرەوەی خەڵک ئەم ناسێ ئەو کاتە بە تەلەفۆن داوای خواردن لێ ئەکەن لەسەر تەلەبیاتی خۆیان بۆیان حازر ئەکەم. خۆش بە یاپراخەکەش زۆر زۆر خۆش و زۆر بەتام بوو. زۆر زۆر سپاسی لەو دوای زۆر زۆر سپاس دەکەم. وەکو پێم وتن جگە لەم بابەتانە، یان کۆمەڵێک بەرهەمی تریشی لێیە و بەتایبەتریش خواردنە فاستفودەکان و ئەمانەی کە لێرەن خواردنی کوردەوارین و لە هەمان شێوە ئەچمە خوارەوە. چکە فیستیڤاڵەکە زۆر گەورەیە و کۆمەڵێکی زۆر زۆر لە خەڵکی لێیە و بێگومانیش تایبەتتر کۆمەڵە خواردنی زۆر بەچێژی لێ و کۆمەڵێک شێفی گەنج هەر لێرەن ئەیانەوێت نمایشی کاری خۆیان بکەن. هەم خەڵکەیان ناسێ، هەم ئەمانیش خەڵکە ناسن و هەر لێرە خەڵک خواردنەکانیش تاقی کاتەوە و ڕای خۆیانی پێڵە. سڵاوت لێ بێت. با تۆزە قسە بکەین بە یەکەوە. ئادی بزانم چی دروست کردووە؟ وەکو شێفێکی گەنج پێم بڵێ چیت خۆشە. وڵای یاپراخی گەڵامێوم پێ لەگەڵ برنجی ڕوبانار و شفتە و بۆرەک. کامیانە خۆشە؟ وڵا ڕوبانارەکە تەڵەوی لەسەر زۆرە. باشە، خەڵک چییە لە کاوە یەکەم جارت بینێ و ئەم جۆرە فیستیڤاڵانە بۆ ناساندنی ئێوەی شێف چەند گرنگە؟ وڵای باشە، تا ڕادەیەکی زۆر کارەکانمان بۆ ئاسانتر ئەکات، یعنی خەڵک ئەمان ناسێت. و خەڵک هەبوو ئێستا لەم جۆرە فیستیڤاڵانە ژمار و شتت لێ وەربگرێت و بڵێ؟ بڵێ، هەیە داوای پەیجەکە ئاگای ڕقم تەلەفۆن وەرەگرێت. بڵێ، با خواردنەکە داواکە. بڵێ، یەکێک لەو خواردنانە چی تاقی کەینەوە خۆشە؟ حەزی لە کامیانە؟ ئێستا یاپراخم خوارد، بەڵام نازانم چی بخۆم. باش، بزانین چۆن دروستان کردووە بە تایبەتی؟ ئەمە بە ڕوبانارە لەگەڵ برنجی خڕ و پەتاتە و سنی مریشک. خەڵک پێت دەڵێ ئەمە چۆن دروست، ئەو بۆ بم ناگیرێ. خەڵک پێت دەڵێ چۆن دروستی کردووە؟ زۆر نا، بەڵام تر جاری وایە دەستخۆشی و لێکایە پێت دەڵێ تامەکەی خۆشە. نە وەڵا، وایە ناڵێم. بەخێر بێ، سەر چاو. زۆر سپاس دەکەم. بەڵێ، هەشە فیستیڤاڵەکە لە خوارەوە بەردەوام و خەڵکێکی زۆر لێرەن، بۆیە من ئەمەوێ زیاتر دیمەنەکانتان نیشان بدەم و ئەم بەڕێزانەی لێرەن. سڵاوت لێ بە چۆنیت؟ ئەچی بۆ هەموو فیستیڤاڵێکی لەم شێوەیە؟ بەڵێ بەڵێ بەڵێ. چی تاقی کردوتەوە؟ یان جارێ تازات؟ وەڵا ئێستا سەرەتا هێستا هاتینە ژرۆ، هیچمان نەخواردووە. نێنا بلەگەڵ خۆت؟ نەخێر نەخێر. بۆ ئەم شوێنانە بڕۆین، ئەم جۆرە فیستیڤاڵانە خواردن نابین لەگەڵ خۆمانە. ئیتر لەوێ تامەکەین چی بێت کۆمەڵە شتاقیەکەینەوە. خواردنیە کە دەمەکە نەخواردووە و حەزەکەی لەم فیستیڤاڵە لێی بێ بیخۆی؟ وەڵا هەموو شتێکمان خواردووە، یعنی بەڵام مناڵەکانم زیاتر حەزیان لە سامیۆنگە خواردنە کۆریەکە زیاتر لەبەر خاتری ئەوە هاتن. من لەگەڵ ئەوانە تاقیم کردووەتەوانێ خۆشە.
يعني دائما امجي لحزيان بلاليتي امجي لحزيان لو جور خوارنانه بس خو مان حزمان لا برا خو و بابيك او بتشين خواره عندك اكسواراتي ليغر هاو كان ماريان دي من كان من شام دا زياتر عندك اكسواراتي شي لي اتواني بازارش بكي ونيا بلا بلا اكيد اكيد انا والله اتواني اما قورتني فرصتها بو او كساني كا ايشي دستي كانوا همان بهمان شيوا صاحبي بزنسي كي خوانا مثلا اما زور مهمه لم شو نعناها كبتوانن يعني بو هردو لا جرنجا بو كساني كريال شنو بو كساني شي اكيد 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 بلا بلا ما ضلني ايو زور زور سبانس شانيني بريزي بريزي بلا رندك كوي بيني ليرا تنان الشربت وخاردن وميوه وهمو بداوست كان شي ليا وخلشي شي زور ليرن بو اوي هم خاردن وبر مكان تعقيب كانوا وهر وها شيريني وبداوست كان شي لي ولا كشي شي فينك دا دابنيشن تاوكو خوارنكان تاخيب كانو بلا فيستيفال كبر دوام وخا تادرنغاني كي شو خلق هالير دبيتو دتوانن بينو خوارنكان يعني تاخيب كانو بلا روندك بلا تشومان جالكس باز بوتا جدرك جوزارة دارايا حكومة ريفا برنا كارا ين هرمي بو ديجيتال ميديا ان